چۆنی؟ ئۆی بیرە گیان بەخێر بێیتەوە چۆنی؟ قوربانی ماشەڵڵا ماشەڵڵا. ویستم بێم سەرێکێ لێبەم. یەخوا پیرۆزبی ئەونەم بیرە کردی جێگاو زۆر دیار بوو. بەڕاست؟ بە من بێ کێر بێ نەو بینم. ئەرەوەڵڵا. ئەی بۆ ساقڵ بم. کچێ بەم چەند ڕۆژەی من ڕۆشتم تۆ چەند گۆڕاوی ئەو جلە جوانانە ئەو لەچکە و چەند جوان لێیەت. بەڕاست؟ یە چەند ناشرینە. ئەرەوەڵڵا. بیرە گیان پێم بڵێ لاوەی زاوامان چۆنە؟ زۆر باشە باوەڕ ناکەی یەک سوپرایزی بۆ کردووم ئەم ماوەیە هەموو ژیانم سوپرایزی لاوە گیان بوو. تخوا دەموچاوی تۆ هیچ سوپرایزە. یەخوا پیر و خەڕۆ بن بەیەکەوانێ. دەوەرە با تۆزێ دانیشین بۆم باسکە. داوای لێبوردن ئەکەم من ئەبێ بڕۆم جەنابی مودیر دیاری بۆ ئامادە کردووم بەهۆی هاوسەرگیریەکەمەوە کاتێکی تر ئەوبینمەوە بای. بڕۆ ماست ناوچی مێردەکەو بەقەدەر من تۆ ناناسێ. جان کاک ئەحمۆ ئەحواڵت چۆنە باشی شکور مەمنونم سپاس دەکەم تۆ چۆنی یاخوا سپاس دەکەم وەڵڵاهی کاک ئەحمۆ گیان خانووەکە لە 10 دەفتەر کەمتری نییە ئەرە وەڵا ئەی کاکە گیان مواسەفات ئەو خانووە ئەی کاکە زانی چۆن دروستم کردووە وەڵڵا بە دڵ و بە گیان دروستم کردووە بەخوا کاک ئەحمۆ گیان لەو پارەیە کەمتر عاجزمە بە تەلەفۆنم بۆ مەکە چاوەکەمی خوار لەگەڵ خواحافیز. ئەی ئەم خانووە هەر نەفرۆشرا؟ کورە نەوەڵا نەفرۆشرا هەر وا ماوەتەوە. ئیشەڵڵا قەت نایفرۆشیت ئیشەڵڵا نابێتە خێر و بەرەکەت بۆت. دەی خوا گەورە ئیشەڵا خێرێ بۆ بکا. بەقوربانم زۆر سپاست ئەکەم. بەخوا گەنجی وەکو تۆ بینم ئاوا لە دوای دەوامەوانێ خەریکی ئیشی بزنس وانێ بەقەدەر هەموو دنیا پێم خۆشە ئیشەڵا مانگانە یەک ملیۆن دۆلار قازانجەکەیت. باوکم بە قورعان درۆ ئەکەیت. زۆر سپاست ئەکەم بەقوربانەبم چاوەکەمی. ئیشەڵا و پارەی هەمووی بە داو و دەرمان. جا بۆ مەعلومات لەم کۆمپانیایە ئەوەی کە دڵم پێی خۆشە و پێی گەشەبمەوانێ بەس تۆیت. بە من؟ ئا. ئەی بۆ من ناڵێی؟ باوەڕ و قەناعەتێ بێ کە یەتمە داوام تۆ بینم ئەها ڕێک ئەڵێی مامیکی خۆمە بینم ئەونەم خۆشەوێیت. ئەی سوورە ئەم کۆمپانیاوە تەواو ناخۆش کردووە. دڵ ئاوێنەی دڵە. ئەی کە وا نییە. ئەڵڵا ئەشەم بیلا چایە نەگاڵتە. کاک نادر حساباتەکەو تەواو کرد؟ جا ئیشی تۆ بێ تەئخیر بێت ئەمە دەستنووسەکەی خۆت ئەوە تەبعەکەی بڕوا بێت تا دوانزەی شەو خەریکی ئیشی تۆ بم بۆ تۆی نەکەم بۆ کێی بکەم؟ هەی دەستت بشکێ خۆ بۆ منی ناکەی. زۆر سوپاس. ئەزانی چۆن حەزەکەم هەر ئیشێکە هەبوو بە خۆم بڵێ حەز ناکەم بە کەسی کە بڵێ من لە خزمەتتام. تۆ بڵێ بە ئاواتی خۆم بگەم. ئەزانم سوورە، ئەو خورمایەی تۆی خۆی دەنکەکەی لە گیرفانی منایە. بەیانیان کە ئەچم بۆ لای مودیری کۆمپانیا یەکسەر بە وەسفی تۆ دەست پێکەم ئەڵێم چ ژنێکە موئەدەب دەرەجەیەک. بەخوا درۆزنی باوەڕ پێ ناکەم. زۆر سوپاس باوەڕ پێکەم. ئەوە نووسراوەکەیە تخوا پێت نەڵێم و هەر ئیشێکە هەبوو من لە خزمەتتام. زۆر سوپاس. سەرچاو. کچێ گەر من ئیشێکم پێ نەبێت چی ماوە لەم فەرتەنەیە. کورە چاوی ڕەشی جوانە پیاو دەکا بە دێوانە. ڕۆحە گیانەوە لێرەی؟ ئەک بەخێر بێی. چام بۆ هێناوی بەڵام چ چایەک بە دڵی تۆ. چای تازەیە؟ ئەمە تازەکەی و دوو چۆلەکەکەیە. دوو چۆلەکەکە. جا ئەمەیان هێلم تێکردوە ئەمەیان کشمیشم تێکردوە ئەوە چای ئیعتیادیە. ئا ئینجا من حەزم لە چای ئەبو هێلە. ئەوەش خۆشەویست نەبێ من لەم چای ئەبو هێلەی بۆ نابەم دە تۆ تامیشی بکە. ئای چۆن تامی ناکەم بە دەستی تۆ بێ چۆن تامی ناکەم. ئای بەزاغە بم ڕۆحە گیان. با کەوچکەکە نەچێ بە چاوما بە دەبی خۆ. باوکە ڕۆکە ناخۆشە. بە دڵێ بوو. ڕابکەی دەرەجە یەک چایە ئافەریم چۆلەکە. چۆنە من بۆ خۆشەویستەکانە مابەم وەرە قوربان ئارامی دڵایان شێتێ کردم سەرگەردان. قوربان گیان شکور باشی؟ مامە گیان بەخێر بێی. یاخوا بێ بی ئەوە چام بۆ هێنای. دەسەکانو خۆش بێ دەسەکانو خۆش بێ. لە کوپی شا بۆم هێنای ئەزانم تۆ حەزت لە چای کوپە. کورە چای دەستی تۆ هەر خۆشە مام بایز. دەست ماچەکەم. مام بایز. بەڵێ. مەڕۆ ئیشێکم پێتە. ئەمر کە. ئەڵێم با پرسیارێکت لێ بکەم. تۆ هاتووی ژوورەکانەکەی لە ناویەکە مۆزەفەکانمان چۆنن تەبان باشن؟ قوربان ئەوەی ڕاستی بێ ئەمەنگە تەبان ئەمەنگە تەبان موو بە بەینیانەوە ناچێ جاری وا هەیە پسکیتێک هێن نەیکەن بە چوار پێنج کەرتەوەی کەن بە دەمی یەکا. ئاوا. ئەی چۆن؟ دە هەر بەو مناسەبەوە پێیان بڵێ کەس نەڕواتەوە سەعات دوو کۆبوونەوەمان هەیە. بە سەر چاو. ئەمری چکە نییە؟ نا قوربان. باشە بڕۆ قوربان. مامۆستا. کابرایەک هاتبووە دەرەوە وەلحاسڵ 5000 دیناری لێ ون بووبوو. تاریکە چاو چاو نابینێ. دەستی کرد بە گیرفانیا 25 هەزارێکی سووتان و پێنج هەزارێکی خۆی دۆزیەوە. بەو مناسەبەتەوە ئەم جومعەیە هەمووتان دەعوەتی خۆمن. ئای لەوە ئێوە چی عەیب ناکەن لە خۆتان کاکە؟ ئێوە تا ئیستا دەعوەتی منتان نەخواردووە کاکە. بە شەرەفم براژنتان یەک قەلتان بۆ ئەکات دەست و دەمی پێوە ئەخۆن. ئەم هەفتەی داهاتوو هەمووتان دەعوەتی قەلن لە ماڵی ئێمە. نەنەنەنەنەنە ئێوە کەستان عەزێت ناکێشن. خۆم یەک مەنجەڵ یاپراخ بە پەراسۆ بۆتان ێنم دەعوەتی منە. نالان جا کاکە بۆ یاپراخ؟ لە ماڵی خۆمان یەک دەعوەتان ئەکەم ئی ماسی بە چ ماسیەک؟ ئێوە واز لەوە بێنن شفتەی منتان نەخواردووە یەک شفتەتان بۆ کەم دەس و دەمی پێوە خۆن جا بە تەرتیباتەوە. ڕجاتان لێکم مەیکەن بە کۆسە کۆسە مادام وای لێ ها من ڕەئێکم هەیە. ئادەی. چۆنە هەموو خواردنەکان کۆ بکەین و بچین لە دەشتێکا دانیشین سەیرانێ بکەین؟ ئەوە خۆشمان لێ تێک ئینشاڵڵا. مدیر هات. فەرموو فەرموو دانیشن. چۆنن باشن؟ بەڕاستی سەرسامم بەم تەباییەتان. ئێمە هەر واین وێ؟ ئەرەوەڵا بەرەوەڵا. ئەی ئەم ڕاپۆرتانە چییە؟ ئێوە هیچتان ڕاست ناکەن. ئێوە هەمووتان خەریکی ملشکانی یەکترین، بۆیە پێش ناکەون. ئێوە هەمووتان دووڕوون. دە ئاخر وا نییە. تۆ هەر قسە مەکە. لە 15 ڕاپۆرتدا 14 هی تۆیە. ئێوە کەستان دانی خێر بە یەکتریان نانێن. ئەوەی لەم کۆمپانیا دڵسۆز و یەکڕوو بێ مام بایزە. ئیسەش مەدالیای یەکڕووی پێشکەشەکەم. زۆر سپاس قوربان دەستێ ماچەکەم عەزێتت کێشا. عەزێت نییە و تۆ قابیلتە هەموو شتێکە قابیلە. یاخوا پیرۆزی بێ. دەستێ ماچەکەم. پیرۆزە. بەڵێ قوربان ئەو مەدالیایە هەموو مانگێک پێشکەشی؟ نەخێر ساڵی یەک جارە. دەی ئیشەڵا ساڵی داهاتوو بەر خۆمەکەوێ. مام بایز. بەڵێ قوربان. بڕۆ ئەو قەتعەیەی پێشی کۆمپانیا لێکەرەوە. بۆ؟ ناوەکەی گۆڕم بە کۆمپانیای دووڕووەکان. وەرە بۆ سەوزەی جوان، وەرە بۆ تەڕەتیزە، بۆ کەوەر، بۆ کەرەوز، سڵق. ماشەڵڵا لەو تۆڵەکەیە. وەرە بۆ تووری جوان، بۆ سێوی لوبنان. ماشەڵڵا کاروانکەرەکەی بەخێر بێتەوە. سەرچاوەکەم. ئەوە توور بە چەنە؟ توور بە 500 بە ساقەوە. 500؟ ئەی بە 250 نابێ؟ نابێ کوڕم، 450 لەسەر خۆمە. ئەی ئەکرێ 250 بەمێ لەگەڵ لەبری 250 کەی تر زانیاری بەمێ؟ بۆ تۆ تەواوی شێتی هاری زانیاری چیمەیتێ کوڕم؟ کە پارە و پێ نەبوو زانیاری چییە؟ توورێکی قوڕاوی ناهێنێ نەگبەت. کە پارە و پێ نەبوو زانیاری توورێکی قوڕاوی ناهێنێ نەگبەت. کە پارە و پێ نەبوو زانیاری توورێکی قوڕاوی ناهێنێ نەگبەت. مامۆستا گیان ئەمە سوسنی نەهاتووەکانە، بەڵام نازانم ئەمڕۆ بۆچی کاوە مەجید نەهاتووە؟ کاوە نەهاتووە؟ ناوەڵا. کاوە تەلەبەیەکی زۆر زیرەک و ڕێک و پێکە، ئەبێ بۆ نەهاتبێ؟ وەڵی منیش پێم سەیرە، چونکە کاوە زۆر چوست و چالاکە، بۆچی نەهاتووە ئەوەیان نازانم. عەلا کول مامۆستا گیان باش، دەست خۆش بێ. زۆر سوپاس. تەچاو. پێشم خۆ نارەسە. ئاخر لەناو مەکتەبە جگەرە خوراوە؟ بەخۆ جگەرەم نەخواردووە. لەناو چاوتاکەی خۆتان پاکەتە جگەرەکەم دەرێ. بەخۆی ئەلەند. ئەلەند؟ ئەگەر ئاوا کێشی بەدەمیان ناژمێرم، چونکە لێیان قەدەغە کراوە. پێشم کە با بۆ بۆ لای مدیر. مامۆستا بۆ کێم دەبەی؟ بۆ ژووری مودیر. بەخۆم نەبووم جارێکەوە ناکەم. ها یانی ئیعترافەکەت هی تۆیە ها؟ ئەگەر کێشی بە دەمیا ناژوێرم لێیان قەدەغە کراوە. ها پێشم کەوە پێشم کەوە بڕۆ پێشم کەوە جگەرە ئەخۆیت؟ ئەم کاتە باش مامۆستا. ئەم کاتە باش مامۆستا. ئەم تەلەبەیەم هێناوە یەک پاکەت جگەرە ناو جانتاکەیە. نە بابە. بە قەبری باوکم. کورە تۆ جگەرە بۆ خۆی عەیب ناکەی؟ ئەوە چەند جار پێم وتی جگەرە مەخۆ ها؟ ئەمە دووهەم جارە سێیەم جارە من بە تۆ ئەڵێم. جا مامۆستا بۆ مەعلومات ئێمە چەند جار ناردوومانە بە دوای باوکیا باوکی نەهاتووە هەر دایکی هات. نابێ ئەبێ باوکی بێ. ئاخر دە نایەت. بۆ؟ زانی بۆ؟ ئەگەر دایکی لای باوکی باسی کا بڵێ کوڕەکە جگەرەی پێ گیراوە لێیەیات و ئاژاوە دروست ئەبێ لەبەرئەوە بۆیە پۆشێت و هەسە بەخێر بێتەوە بۆ موشکیلەکەی. ئاخر بۆیە حاڵی پەروەردەمان ئاوا جوانە من خۆم یەم بۆ لای باوکت تێگەشتی؟ بڕ دەرەوە. ئەی یەڵا مامۆستا ئیشت نەبوو؟ نا مامۆستا گیان ئیشم نییە بەڵام ئەو کوڕە بۆ نەهاتووە کاوە تەلەبەیەکی زۆر مەتیع و زیرەکە. کاوە مەجی خۆمان؟ بەڵێ. جا خۆ زیرەکترین تەلەبە هەبێ لەم مەکتەبەیا کاوە مەجیدە. وەڵاهی نازانم بۆ نەهاتووە. مامۆستا گیان بزانە سۆراخێکی ناخۆی؟ مامۆستا جارێ سۆراخ ناخۆی خۆ خەیار نییە بڵێ سۆراخێکی بکە. ئێ دەبا فەرقی چیە ماڵە ئاوا سۆراخێکی بکە. دە باشە من خۆم سەرێکی لێ. دە باشە گیان. ئیشت نەبوو مامۆستا؟ نا مامۆستا گیان خواحافیزت بێ. بەڕێزم باشی؟ بەخێر بێی. ماڵی کاوەیە؟ بەڵێ. لەوێیە؟ بەڵێ فەرموو. بەڵێ. کاوە لە ماڵە؟ بەڵێ. من مامۆستای کاوەم. جا دوو ڕۆژە نەهاتووتەوە بۆ مەکتەب وتم بزانم هۆکارەکەی چییە؟ وەڵاهی لە ماڵەوەیە بڵێم چی بەخوا زۆریشی پێڵێن ئەڵێ ناچمەوە مەکتەب نازانم کێشەکەی چیە مات و مەلول بە مامی متۆ بە خاڵی قسەی بۆ کەین چی دەیە بۆ دەکەین بە قسەمان ناکەوڵێ ناچمەوە ناچمەوە مامۆستا گیان. ئەی ڕوخسەت هەیە من بیبینم؟ بەسەر چاو. بەس ئەگەر بکرێ هەر خۆم و کاوە قسە بکەین مەمنون ئەبین. وەی بەسەر چاو فەرموو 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 فەرموو. کاوە گیان دانیشە باوکی من دانیشە. بەخێر بێی. باشی کوڕی من. قوربانم. کوڕەکەم تۆ دوو ڕۆژە بۆ نایەی بۆ مەکتەب؟ مامۆستا بێزار بووم وەڵا. کاوە گیان تۆ یەکێکی لە تەلەبە زیرەکەکانی من ئەو قسەیە چۆن ئەکەی؟ مامۆستا گیان بەخوا تاقەتی مەکتەبم نەماوە. ئاخر بۆ بێزار بوویت؟ لە چی بێزار بوویت؟ مامۆستا مەکتەب ئیسفادەی نییە. کاوە حەیف حەیف گوێم لەو قسەیەی تۆ بێ چۆن ئیسفادەی نییە کوڕم؟ مامۆستا خەڵک وا ناڵێ. خەڵک ئەڵێ چی؟ دوێنێ لە بازاڕ بووم مامۆستا ویستم دەسکێک توور بکڕم کابرا وتی بە پێنسە وتم بە 250 بمەرێ لەگەڵیا زانیاریەک تێمێ وتی زانیاریەک توری قوڕاوی نایەنێ. کاوە گیان بۆ شتێک هاتووم بۆ لای تۆ. بەڵێ مامۆستا گیان. لەبەری خۆم مەجالم نییە گەر عەزیەت بکێشیت ئەو مستیلە ئاڵتونەم بۆ بەری بۆم بفرۆشیت. خۆ بۆ نابێ مامۆستا. مەجالەکەم تۆزێ کەمە لەبەر دەرس و دەور. لە خزمەتە مامۆستا قسەی تۆ بێ بەسەر چاو. چاوو خۆش بێ کە فرۆشتت سبەینێ نیوەڕۆکەی پارەکەی بۆ بێنە بۆ مەکتەب. بەسەر چاو. چاوو خۆش بێت. بەسەر چاو مامۆستا. مامۆستا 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 گیان باشی؟ هاتیتەوە؟ ئەرەوەڵا. ئەی دەستێ خۆش بێ چەنی کرد؟ 500 هەزار. 500 هەزار؟ ئەرەوەڵا. پارێکی باشی کردوە لە کوێ فرۆشتە؟ لای زەرەنگەرەکە. ئێ کوڕم بۆ زەرەنگەر بۆ نەبرد بۆ تور فرۆشەکە؟ ئەی مامۆستا تور فرۆش لە زێڕ و ئاڵتون چوزانێ؟ ئەی ئافەرم منیش ئەوە مەبەستەکەم بوو قەدری زێڕ لای زەرەنگەرە. ئەمە هەدیەی مامۆستای خۆتە لە سبەینێ شەیتەوە بۆ دەوام. ئەرێ پێت دەڵێم پێت دەڵێم ئەرێ پێم بڵێ پێت دەڵێم بەو چاوە جوانە دڵ پارێشانە دنیا ناهێنێ هەردووکمان دێنێ. ئەرێ ڕۆژێ خۆ بگرەوە. دوو دڵمە پێ. ئەڵێم ڕەحیم ئەوە چۆنە وا زوو هاتوویتەتەوە؟ ژنەکە، هەر بەیانی زوو گەشتمە مەیانی کرێکارەکان. کابرایەک وتی ئیشەکەی؟ وتم ئەرەوەڵا. وتی وەرە ئەو سەو بلۆکەم بۆ سەرخە بۆ قاتی سەرەوە. وەڵا دەسم مایە بلۆکەکان چوار پێنجێکم خستە سەربان. هاتمە خوارەوە دەسم مایە دانەیەکی تر بوو بە باران چ بارانێک لێزمە کابرا وتی کاکە ئیشەکە ڕاگرم تەواو بارانە با تۆش تەڕ نەبی وتم بابە قەیناکە باری یەکەم تۆ قەتێ بەسەرەوانێ وتی نا ئێ وتم باشە دەبێنە پارەکەم بەری وتی پارە نایم وتم نایم نییە هەر بە نێرەکەری 1500 لێ سەند. خوا نەیبڕێ خوا نەیبڕێ. ئەوە کوا هەناری کچم؟ هەنار هەنار. بەڵێ دایک گیان. وەرە قوربانێ بێ دای ئەوەتە. قوربانی ئەو کچە جوانەم بم بزانم ئەمڕۆ ئیمتیحان چەنە هێنا؟ وەڵا 20 لە بیستم هێنا باوکە. ئەی ئافەرم کورە کچی من ئەبێ 20 بێنێت ئەی ئافەرم. ئەی باوکە هەدیەم بۆ ناکڕی 20 لە بیستم هێناوە؟ با هەدیە چۆن نایکڕم ڕاوەستە تخوا هەدیە بۆ کچی خۆم بۆ هەناری کچی من هەدیە هەدیە ئە سبەینێ کە هاتمەوە یەک لەفەی فەلافلێ بۆ هێنمەوە. فەلافل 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 ئەخۆین ئەخۆین فەلافل فەل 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 تەقت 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 گۆرانیکی هەناری بۆ بڵێ. ئەوە دەی باشە. هەنەرە هەنەرە هەنارە ئەو دەرد و دەرمانم یارە ئەرێ ئەو سەیرانەی بێ تۆم کرد تاوا وەک ژەهری مارە. هەنەر هەنەر هەنارە ئەرێ دەرد و دەرمانم یارە ئەم سەیرانەم بێ و کرد تاڵا وەک ژەهری مارە. کچی خۆم دەورێ گەڕیا. ئەمە 20 تەن لە مەخزەنەکانی شێ عەباس. ئەمە 20 تەن. ئەمەش 30 تەن لە وڵوبە. مساویە 50 تەن. زەڕبی 17. ئای لەخوا بەزیابێ ئای لەخوا بەزیابێ بەخوا یەک و سێ فڕێی یاوە ئەک خوایە لێو بەزیابێ جا با بێمە سەر حسابی شیشەکان. ئەچۆ ئەوە لایە واز لە شیش و شت بێنە میوەم بۆ هێناوی میوە بخۆ. کچێ ژنەکە خێر لە شیشایە چی لەوانە بکەم من بەقوربان. وەختی ئەوە نییە میوەم بۆ هێناوی میوە بخۆ. دەی فەرموو بزانم چی دەوێ. ئێستا هاتم میوەمە هێنا. ئێ. ئەم ماڵەی دراوسێمان نییە؟ ژنەکە و پیاوەکە گوێم لێ بوو هەردووکیان خەریکی گۆرانی وتن بوون. هەردووکیان گۆرانیان ئەوت؟ ئارە وەڵڵا. ئەی جا مادەم وایە گەر تۆش ئەونگە حەزی لێیتی تۆ شتێ بۆ من بڵێ قەی چێکا؟ ئەیەڕۆ تۆ مەجالی ئەوەو نیە من دوو کەلیمە قسەو لەگەڵا بکەم ئێسە گۆرانی بۆ تۆ بڵێم؟ ئێ باشە ئێسە چی دەوێ من چی بکەم ئەوان گۆرانی ئەڵێن و دڵیان خۆشە؟ دە تۆ واز لەمە بێنە من لەوە تێناگەم بەس پێم بڵێ لەم زروف و زەمانەیا ماڵێک ئەوەنە هەژار بێ هەیە ئەوەنە دڵی خۆش بێت؟ بۆ نیە ئەرە وەڵا هەیە زۆر زۆریشە. کوا کێیە؟ دراوسێی خۆمان ماڵی ڕەحیم و نەجیبە. باشە تۆ چوزانی ئەم ماڵە فەقیرن؟ چۆن نازانم ڕۆژێک ڕۆشتم بۆ ماڵیان باوەڕم پێ بکە ئەوەنە گوناح بوون ئەو ماڵەیان نیە هەر بووبینیایە بەزەیی و پێیان ناهاتەوانێ کەچی ئاوها دڵیان خۆشە. ئێستا من چی بکەم؟ ئاها ئینجا من یەک پێشنیارم بۆ تۆ هەیە ئەڵێم لە خوا بەزیابێ ئێمە تۆزێک باشین وەزعمان باشە بۆ نایە شتێک پارەیان بەیتێ بەڵکو لەو وەزعیەتە دەرچن. ئەوە من ڕازیم 20 ملیۆن دیناریان بەمێ. ئەها گوێ لێیتی دەستیان پێ کردەوە. خۆزگەم بەو دڵەیان. ئەرێ ماڵ بۆن پڕ بوو لە غاز. ئەرێ دەشتەکە وا خەریکمە هە. با لێچێ لێچێ ئەگەر لە خۆ بێ. یەک دەقە یەک دەقە چبزانم لێچوونەکەی ماوە با چەرخێکی لێم. نەکەی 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 تەقێتەوە نەکەی. وەڵا جا خۆ بتەقێتەوە من نەک پارەی پاس پارەی تەکسیشم پێ نییە. بە چی بیکڕینەوە؟ بەس تەواو. کاک ڕەحیم خوا قوەتی با. سەرچاو کاک مەولوود گیان. چۆنی ئەحواڵێ؟ یاخوا بەخێر بێی فەرموو. وە خەریکی چیت؟ وەڵا ئەو غازە تۆزێ بۆنی لێیە هاو چاکم. ئێ حەجی غاز کەی ئیشی تۆیە؟ جا خۆ تەیارە نییە غازە. عەلا کولین کاک فاروق ئەی با سەرێکم لێ با ئیشێکی زەرووریم پێیەتی. کاک فاروقی تەنیشتمان؟ بەڵێ بەڵێ کاک فاروق خۆمان. دراوسێمان؟ بەڵێ بەڵێ. ئەی نەیوت ئیشەکەی چییە؟ نەوەڵا ئەو خۆی ئەزانێ بەس ئەوەنەی پێ وتم وتی پێی بڵێ با بێت ئیشێکی زەرووریم پێیەتی تەئخیر مەبە. باشە بەسەر چاو. باشە گیان؟ سەر چاوم خوا لەگەڵ. ئەبێ بۆچی بێ کاک فاروق ئیشی بە تۆیە؟ وەڵاهی نازانم ئیحتیمالە ڕاوێژێکم پێ بکا چوزانم. وەڵا لەوانەیە زێرابی پێ پاکاتەوە. ئەجا کێ ئەڵێ بۆ شەکرا خواردنەوەی نان با لەگەڵ خۆی چوزانم بە پیاو مەعقوڵ مەزانێ و. چی؟ لەم حەموو پیاوی گەڕەکە تۆ بانەکا بۆ شەکرا خواردنەوە؟ دە تۆ ڕاکە جلە کوردیە تازەکانم بۆ حازر کە با بڕۆم دە ڕاکە دێ. سلام علیکم. علیکم السلام یەخوا بەخێر بێی. کاکە فاروق گیان باشی؟ کاک ڕەحیم یاخوا بەخێر بێی. جەنابت لە چیە؟ شکور باشی؟ سەلامە بی یاخوا. یاخوا بکورەوە سەتڵەکەم ماچ کرد ماڵێ بە قوڕنەگیرێ دە دانیشە بەخێر بێی یاخوا. ئەحواڵە باشە؟ تۆ لە چیای؟ شکور باشیت؟ ماڵ و مناڵ شکور باشن؟ لەو خوایە بەزیابێ. ئەم سەتڵە چیە کاک ڕەحیم؟ کاکە فاروق گیان ئێمە عورف و عادەتمان وایە ئێمەی فەقیر کە ئەچین بۆ شوێنان بە دەسی بەتاڵ ناچین ئەبێ دیاریەک بەرین ئەمە برنجی کوردیە. یەخوا لەشتان ساغ بێ و نموونەتان زۆر بێ. مەولو! مەولو! بەڵێ بەڵێ. وەرە ڕۆڵە. بەڵێ کاک فاروق. ئەوە لە کاک ڕەحیم وەرگرە بیبە لە مەخزەنەکە کاک ڕەحیم چی بۆ هێناوی؟ برنجی کوردی. ئای بەخێر بێی کاک ڕەحیم. کاک ڕەحیم هەر وا دڵی باش بووە. کاکە مەولو گیان. دەستی خۆش بێ. یاخوا بەخێر بێی. زۆر پیاوی چاکە مەولو. خوا نەیبڕێ تر لە خوا بەزیاد بێ خەڵک هەمووی بە عام باشە تۆ لە چیای وەزعت چۆنە؟ وەڵاهی کاکە فاروق هەتا بڵێی باشم. لە خوا دڵم ئەمە نەخۆشە ئەمە نەخۆشە ڕۆژی یەک ڕەتڵ گۆرانی پیا. دەنگت خۆش بێ گوێم لە هەموویەتی بەس من یەک تەکلیفی برایانەم هەیە. فەرموو. شەوان لە دوای دوانزەوە گۆرانی مەڵێ یا مەچۆرە سەربان چونکە خەڵک تەلەبەی هەیە بەیانی دەوامی هەیە وانیە؟ ئەزانی چۆن کاک فاروق گیان وەڵا ئیتر دڵەکەیە کە خۆش بوو یەت ئیتر وەخت و ناوەخت نازانێ یەک بێ دوو بێ پشوو یەکسەر یەت گۆرانێکە. دە باشە گەر ئەتوانی شتێکم بۆ بڵێ. ئەرێ وەی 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 ناسکۆڵەی نازدار وەخەی. بەسە بەسە لەبەر دراوسێکان ئەگەر ئەتوانی مۆزێ بخۆ. وەڵا من مۆز بەس بە دارە و منیش لە ئەفەریقا. مەولوو مەولوو. بەڵێ بەڵێ قوربان. ئەو هینەکەم بۆ بێنە. بەسەر چاو. هینەکە چیە تۆ منت بۆ چی بانگ کرد تێناگەم. یەک سوپرایزی چاکت بۆ ئەکەم. تا ئێستا وەختی سوپ و شۆربایە. شۆربا نیە ئەمە هەدیەیەکە خەڵات دەکرێ بە جەنابت. سپاس. فەرموو قوربان. ئای دەستت ئەوە بۆ نیە؟ ئا مەولوو بەڵێ. تۆ بڕۆ. بەڵێ. فەرموو. دەسەکانت خۆش بێت عەزێت نەبێ ئەمە ئەتوانم بزانم چیە؟ ئەتوانی خۆ سەیری کەی. بەڵێ. ڕەحیم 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 مەولوو مەولوو ئاو بێنە کاکە ئاو بێنە. ئەوە چیە وای لێ هاوە؟ ڕەحیم نازانم. کاک ڕەحیم کاک ڕەحیم. تەواو. ئەوە چیە وای لێ هاوە؟ أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله. ئەوە چیم بینی من؟ ئەوە پارەیە پارە بۆ تۆ. خێرە زانم بەڵام ئەو حەجمە پارەیە بەس لە بانقا دیمەویش کە لە فلیمەکانە دزەکە جێی بە. بیبە بۆ مناڵەکانی خەرج کە و بیە بە مەشروعێ بۆ خۆو. ڕوخسەتێ یەک جاری کە سەیری کەم. ئەی لە ماڵەوە بۆ سەیری ناکەی دە سەیری کە نەجاتمان. هەر دڵم پێی خۆشە تخوا. ڕەحیم بێنە و ئاوم بەرە کاکە بێنە. هەستە کاکە هەستە بدە مەولود بەڕێی کە بیبە لەگەڵ خۆ. خڕبینای دیدەمێ خڕبینای دیدەمێ سەرمەکەی عەمر من. ئەرێ دە چی بوو ئەبێ تاقەتی دە قسەی بکە؟ ئەترسم. لە چیە ترسی ژنەکە؟ لەوە ئەترسم ژنم بەسەرا بێنی. نا نا من لەوانە نیم لەوانە. لەوانە نی هەشۆی ئەمە و دیوە ئەمە. بورە بەسەری تۆ ئێسەر پەنجەیەکە ناگۆڕم بە هەزار لەم تازانە باسی چیەکەی تۆ؟ یەعنی من باوڕێ پێ بکەم پارە و دیوە پارە هەهەهەهەهەهە. ئەچێ تۆ لە چیە ترسی بەس تێبگەم زام تۆ چی دێ بوو ئاکەی؟ ئەسم ژن بێنی بەسەرما ئەمە ئەبێ بۆم بەی بە ئاڵتۆن. ئەی بۆ دێم بە تەڕەماش ئەمن خۆشم ئەیخەمە مەشروعەوە. مەشروعی چی؟ کۆستەرێکی پێ ئەکڕم. بۆ تۆ زان درگە سێرە داخەیت؟ ئێ باشە ئەیخەمە وەبەرهێنانەوە. پیف بەرهەمێنانی چی؟ بۆ بە بە ئاڵتون. وا مەکە ئاڵتون بۆ دێم بە تەڕەماش. تەڕەماشی چی؟ ئا بە منەڵی تەڕەماش دەنگ بەسەر منا بەرزەکەیتەوە پارە دوژمن و هاری کردووی. ها ها بەسەر وان لێهاتوو ئەوە لەم نەکەی. ئەوە ئەوە لەم نەکەی. بەیانی دە کرێکار بەرە خۆشم زوویە باشە دەی خواحافیز. کورە فاروق وەرە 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 گوێ بگرە ئەو ماڵەیەک شەڕ و فەرتەنەیەکیانە شەوانی تر وەکو مریشک سەعات نۆ ئەخەوتن کەچی ئێستا سەعات دوانزەیە وا شەڕیانە گوێ بگرە. وس وس بەخوا کێشەیەکیان هەیە ئەگینا وان قەت فێری ئەوە نین دەبا بڕۆین بخەوین خوا گەورەیە تا بەیانی وەرە بڕۆ. نەجیبە نەجیبە ئەوە بڕیارم ما بە پارەکە دووکانێ بکەمەوە. بەسە؟ ئێ باشە تۆ ئەگەر دووکانە بەدڵ نییە نەجیبە ئەزانین چۆن خانوەکەمان ئەی گۆڕین ئاوا خانوێکی گەورە ئەکڕین. ئەڵێ بەسە. هەموو شتێک هەر بەسە بەسە ئەرێ من تۆ چیت ها قیروسە شەرمە منیش لاتەوە نەخەوم واللە. واللە وازانم پەک مەکەوێ. قەبری باوکم دزاتە سەرمان نەجیبە نەجیبە کچێ نەجیبە ئەی هەوا نەجیبە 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 ئەی ڕۆ چی بووە یا ئەڵڵا چی بووە؟ دزاتە سەرمان ئەها و تەپەیە. کوڕە دزی چی ئەو پشیلەکەیە دزی چی زیڕەکەی ڕەبی. دا مێشکم چوو. بنوو بە قوربان بنوو کچەکە و تۆقان دەبڕە بنوو ها. حەسەن بڕە تەردەی. بسم الله الرحمن الرحیم ئەوە چێکەی لێرە؟ ئەڵێ بە قوڕ نەگیرە زیڕە و پێکردم ئەوە چیوە هاوار هاوار بەم بەیانە؟ ئەها بۆ مەی بە ئاڵتون. ئاڵتون نییە شتی کوێ هاتووە بە خەیاڵما ژنەکە؟ چییە؟ بۆ من ئەمشەو تاکو بەیانی نوستووم ئێ؟ بۆچی یەک زەڕە خەو چووەتە چاوم سەیری کە عاقڵانی ئەمە لە مەسڵەحەتی ئێوە سەرفی ئەکەم حەزەکەی هەموو ڕۆژێ کەباب بخۆیت کەباب. بە لە فیڕەو بەرکەوێ من ئاڵتونم ئەوێ. ئاڵتونە بۆ ناکڕم. ئەبێ بۆم کڕێ گینە هاها بەم نابم لەلاو. ئەرێ تۆ دەماخە هەیە دەماخ سز ئاڵتونی چی ئاخرشت بۆ دێم بە ئاڵتون. ئا بۆ کێ ئەڵێی دەماخ سز ها؟ ئەرێ ناڵێم من خۆم بە ئیسراحەت شەوێ شەڕ دەمە بۆڵەتانە دەبێڵم خەوم. باسی ئاڵتون نەکەی ها ئەگینا ئەکێشم بە ناوی دەمدا. دەمی من؟ بەڵێ. ئاڵتون ئاڵتون پارەی خۆم ئاڵتون ئاڵتون خۆم چێ بەریە بێنە بێنە ی خۆم بە کێ ئەکێشی پارەکە ئاڵتونی خۆمە خنکا باوا لێ شێوێ بۆ پارە شێت بووی بێنە سەر سواڵ کەس ی خۆمە. بەس خۆم قەرارم ماوە. ئەرێ ژنەکە چیەکەی لەویا دە وەرە چاکەم بەرە من مۆعیدم هەیە بێ بڕۆم. چیە مەسەلە دە تۆ وەرە. کورە بێ بەڵا بی ئەو ماڵە دیسانەوە یەک هەراو فەرتەنەیەکیانە مەگەر خوا بزانێ نازانم لەسەر چی. هەمووی لەسەر پارەیە پارە. باشە پارە ئەوا هێنێ؟ ئەرێ وەڵڵا پارە ئەوا هێنێ ئاسکەکا بە گوێ درێژ گوێ درێژەکا بە ئاسک برا لە براکا. وا منەڕۆم. ناڕۆی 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 دانیشە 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 و دانیشە. ئەوە چیە شێت بووی؟ شێت نابووم شێتێ کردم بیللاهی شێتێ کردم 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 خوایە خوایە. ئەوە لە خۆشی پارە ئاواکەی؟ پارە و پارە و پارە لە خۆشی پارە و پارە خوایە. کاکە گیان من درەنگمە ئەبێ بڕۆم بۆ ئاکەی؟ درەنگمە نییە ئەوە خێر بوو کردێ ها ئاگرێکە هەڵاوەتە ماڵی ئێمەوە؟ بۆ پارە بوو بە ئاگر لە ماڵی ئێوە؟ ئەرێ وەڵڵا پێشتر ئەو ژنەم نەیەزانی مێژە دەمی خۆی دەرکا ئێستا لێم بووە بە ئاگر حەشیەت بووم بەخوا ئیسراحەت لەو ماڵەیا نەماوە. بۆ چی بوو پێم بڵێ سەبەبەکەیم پێ بڵێ. کاکە فاروق لەگەڵ جانتا پارەکەم بردە ماڵەوە هەر ئەوەنەم خۆش بوو دام ناو ژنەکەم زانی کە پارەیە ئیتر ئەو ماڵە بوو بە ئاگر هەر ڕێک تێگەی بووە بە جەهەنەم کەس ئیسراحەتی تیا نەماوە خۆ یەک دەنک. ئێ بۆ خەڵک بۆ پارە ئەفڕێ بۆ عاسمان. دەوەڵا بۆ مەعلوماتە ئەم پارەی جەنابت منی کرد بە ناخی عەرزە نەک عاسمان. وەڵا سەیرە. ئەزانی چۆن سەیر نیە بەقوربانم لەوەتەی ئەو پارەی هاتۆتە ماڵی منەوە نە ئیسراحەتی تیا ماوە نە ئەزانین خەو چیە نە ئەزانین ئیسراحەت چیە نە ئاگامان لە کەسابەت ماوە معەدەل خەریکی شەڕە جنێو و پەلاماری یەک مەعقولە دوێنێ چۆ وەڵایی لە ژێر دەستی ڕام نەکردایە خنکانم. کاکە جا مەمنونە ئەبم مەمنونە ئەبم ئەو پارەیەم لێ وەگرەرەوە. ئاخر پەشیمان نەبیتەوە. پەشیمان نابمەوە لەخوا بەزیە هەبێ لە کۆڵم بووەوە ئێستا چمە ماڵەوە ئەڵێم وەرە ژنەکە داوای لێبوردنێ لێکەم با وەکو جاران بژین بە خۆشی گۆرانیکیشی بوو ئەڵێم ئەڵێم مەملی مەمانی مەمۆ هی خۆمە و نایەم بە تۆ هی تۆش بێ لێت دەسێنم ماڵەوە ماڵ دەیفڕێنم ئەرێ مەملی مەمانی مەمۆ. Thank you.